خۆپیشاندانی مامۆستایان و فەرمانبەرانی سلێمانی تا دێت فراوانتر دەبێت بڕیاریشیان داوە تا دەستەبەرکردنی مافەکانیان لەسەر خۆپیشاندان و ناڕەزایەتیەکانیان بەردەوام بن بۆ ڕۆژی چوارەم فەرمانبەران و مامۆستایانی زانکۆی سلێمانی ڕێگەیان نەدا دەوام لە زانکۆی سلێمانی ئاسایی بێت و دەرگاکەیان داخست هەروەها ڕێگەی سەرەکی سلێمانی کەرکووکیان بەڕووی هاتوچۆی شۆفێران و هاوڵاتیاندا داخست دەسەڵات بەلای ئاساییە ئەم شەقامەکە گیراوە بڕوا لێ و لاوە شەقامێکی تر لێ بدات بۆ پارەی مووچەکەی مە بەس مووچەکە نەدا بە و خەڵکێکە لێرە راوەستاوە و لە ڕێگەی ئەمەوە هەوڵ ئەدرێ بۆ نمونە دووبەرەکی لە نێوان ئەو مووچەخۆرانی جیاوازیاوە دروستکە بە مانای ئەوەی کە بۆچی من پێش فلان وەزارەت نیم ڕاستی بە هیچ جۆرێ داوای مامۆستا ئێمە ئەوە نییە کە موچەی وەزارەتی خوێندی باڵا پێش تەندروستی و پێش پەروەردە و پێش پێشمەرگە و پێش شوێنێکی تر بێ ئێمە هەموو کە سوکارێکین پارەکە زۆرەکرێ لە دوو ڕۆژا موچی هەموو وەزارەکاندا بەشکرێ یعنی ئەو سوکایەتی کە بە تاچی کورد دەکرێت خۆ مۆزوعکار مەعاش بڕین و موچە بڕین و ئەوە نییە بابەتەکە لێرەیە شکۆ شکێنراوە یعنی تۆ کاتێک کە فەرمانبەرێک کە تاچێکی کورد با بڵین لە هەر ئاستێکا بێت کە یەک جرفانی خۆی پیشانی کامێرەکانەیە ئەوە ئەو پەڕی شکۆشکاندنە بەڕاستی چینێک هەیە کە پێوترێت چینی مامۆسای زانکۆ ڕەنگای ترە لە مەدوعاوە قومەڵەکە مامۆسایانی زانکۆی سلێمانی دەڵێن خۆپیشاندانی ئەم جاریان بۆ موچە نییە بۆ گەڕانەوەی شکۆی هاوڵاتیانە کە دەسەڵات هیچ بەهایەکی بۆ ژیان نەهێشتۆتەوە ئەگەر لە ڕیشەوە کێشەکان چارەسەر نەکەن با ڕاپەڕینیان بیر بێت ئەوان خۆیان بە باوکودایکی ئێمە نازانن ئەیکوا چیان بۆ کردین لە ڕسوایی زیاتر یعنی ئەوە ژیانی ئەو عالەمی تایە هەتا کەی ئەم هەموو مامۆستای تایە دکتۆری تایە پرۆفیسۆری تایە ئەم هەموو گەنجە جوانە هەمووی بگەڕی بە هەر هەمووی دەوەرەقی پێ نییە بە هەر هەمویان ئێمە تووشی دەسەڵاتێک بووین لەم دەسەڵاتی کە گوزەرێ لە کوردستانە ئەبێ یعنی بە جوڕ ئاشتێنێ ئەیانێ کۆیلتکەن ئەیانێ ژەردەستتکەن ئەیانەیە مەمنونیان بی بە چۆن بە چمکان چمکان نان و هەواکە پێیان بکری هەواکەشە لێگرنەوانێ قوتابیانی زانکۆی سلێمانیش بۆ پشتگیری لە داواکاری مامۆستایان و فەرمانبەرانی زانکۆ هاتنە نێو خۆپیشاندانەکەیان و پشتگیری داواکاری مامۆستایانیان کرد هاوکات ئەوانیش داوای دەرماڵە نەدراوەکانیان دەکەن لەمە ڕکو خوێندکارێک هاتم پشتگیری لە سەرجەم مامۆستایان و فەرمانبەرانی جامیعە بکەم چونکە بەجدی ئەمە بەسترین مافی خۆیانە کە داوای ئەکەن ئێمە حکومەتێکمان هەیە هەتاکو ئازاری نەدەی چرنووکی لێ نەگرینایەتە سەر خەب بووە پێویستە بایکۆتی هۆڵەکانی خوێندن پێ پرۆسەی خوێندن پەکی بخرێت چۆن ئەمە بەڕای من حەلیش نە بەس ئەلە هیچ باشترە کە تۆ بیکەیت بووی حکومەت بێتە سەر فەرمانبەران و مامۆستایان دەڵێن دەسەڵات بێباکە تا ئێستا وەڵامی داواکاریەکانیانی نەداوەتەوە ئەوانیش بەردەوام دەبن لە ناڕەزایەتیەکانیان و خۆپیشاندانەکانیان یا دەبێت داواکاریەکانیان جێبەجێ بکرێت یاخود چۆڵی بکەن ڕامیار عوسمان کەناڵی پێیام سلێمانی